بەهۆی بڵاوبوونەوەی نەخۆشی کۆرۆنا لە وڵاتی ئێران بۆ خۆپارێزی لە هەرێمی کوردستان ماوەی چوار ڕۆژە جموجۆڵی گەشتیاری لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران وەستاوە. تەنها ڕێگا بە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەدرێت لە ئێران بگەڕێنەوە. تا ئێستا زیاتر لە 650 هاوڵاتی لە مەرزی نێودەوڵەتی حاجی ئۆمەران گەڕاونەتەوە و لە سۆران و ڕەواندز و شەقڵاوە شوێنیان بۆ دابینکراوە. ئەمە لە هاوسەی وڵاتی ئێرانی لە ئێران بەڕسمی ئەلان کراوە. ئەمەش بەحکمی هاوسەی بوونمان و جوولەی تیزاریمان دەگەڕوان هەروەها چوونی هاوڵاتیانیمە بۆ ئەو دەبەر بە بەردەوامی بۆ نەخۆشی بۆ هەر کارێکی دیکە. حکومت بڕیاریدا کۆمەڵێکی زیرات بکە لەوانە داخستنی حدود بە هەموو چالاکیەکانیەوە، چالاکی بازرگانی، چالاکی هاتووچۆ. هەروەها خەڵکێکی زۆرمان لە ئێران بوو پێویست بوو بگەڕێنەوە. چۆن بتوانین لەوانە دڵنیابین کە لەوێەوە بەهۆی بوونیان لەوێەوە ئەو ڤایرۆسیان هەڵنەگرتیە؟ ئیزراعاتەکانەوە بوو لە حدود پێشوازیە کردن لێرە لە چۆمان هەتا گاتە شەقڵاو تا هەولێریش کۆمەڵێک شوێن دیاریکردن بۆی کە خەڵک پێشوازی بکەین. ماوەی چەند ڕۆژێک لەژێر چا پێشکردین دابن ئەو بە خواردن و مەسروف و گواستنەوە و مانەوەیان لە ئوتێل و ئەو شتانە هەمویان لەسەر حکوومەتە. تەنها پشکنین هەر 12 ساڵ ساعت جارێک پشکنینیان بۆ دەکرێ و ملاقاتیان دەگەڵ خەڵکی جارێ نابێ بۆی بتوانین دڵنیابین لەو مەسەلەیدا. خۆشبەختانە ئاخرین پشکنینی ئەو ڕۆمانەوەیە کە هیچ ڤایرۆسێک لە منتیقەیمە تا ئێستا هیچ حاڵەتێک و نیشانەیەک نییە کە مەترسی ئەومان بداتێ. تەندروستی سۆران دڵنیایی بە هاوڵاتیان دەدات و ڕای دەگەێنێت هیچ حاڵەتێکی گوماناوی توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا بەدی ناکرێت لە نێو ئەو هاوڵاتیانەی کە گەڕێنداونەتەوە لە وڵاتی ئێران. ڕاشی دەگەێنێت تیمەکانیان هەر 12 کاتژمێر جارێک پشکنین بۆ ئەو هاوڵاتیانە دەکەن. هەر هاوڵاتیەکیش کە دەگەڕێتەوە کوردستان بۆ ماوەی چواردە ڕۆژ دەخرێتە ژێر چاودێری پزیشکیەوە. بە هەمان شێوەی ڕۆژانی پێشوو تیمی تایبەت بە برین چاودێری تەندروستی سەرپەرشتی چاودێری ئەو نەخۆشانەکاتن ڕۆژانە 2000 پشکنیان بۆ ئەنجام دەدرێتن بەیانیان و ئێواران جگە لەو پشکنین ئاسایانش لە کاتی پێویستی دکتۆری پسپۆری تایبەتمان بۆ نمونە پزیشکی دڵا پزیشکی نەخۆشەکان ترە ئەوە پزیشکەکە ئاگادارەکرێتەوە سەردانی ئەو شوێنە ئەکاتن بۆ ئەنجامدانی چارەسەری پێویست. نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا نەخۆشیەکی کوشندەیە و بۆ یەکەم جار لە وڵاتی سین سەری هەڵداوە. بەنێو چەندین وڵاتی جیهانیشدا بڵاوبۆتەوە. لە ئێستاشدا لە هەرێمی کوردستان بۆ ڕێگریکردن لەو ڤایرۆسە ڕێکاری پزیشکی پێویست گیراوەتە بەر. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.